بیسەرە ئازیزەکانم لە هەر شوێنێکن سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش. بۆ ئێوارەی سلێمانی ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز کاک نواف کڵیچمان کردووە کە بەڕێزیان سەرۆکی کۆمەڵەی نێودەوڵەتی پیشەسازی و پیاوانی کارن. بۆ ئەمڕۆ قسە و باسەکەین لەسەر پەیوەندیە بازرگانیەکانی هەرێمی کوردستان و باکوری کوردستان. بەڕێز نواف بەخێربێی سەر سەر و سەرچاو. گەلەک سپاس پاشێو خانم. زۆر سپاس بەخێر بێی. مەمنونم تۆ باشی بەخێر بێی سەرچاو. زۆر سپاس. سەرەتا پێم خۆشە پێش ئەوەی دەست کەم بە پرسیارەکانی تەوەری پرۆگرامەکە بەڕێزتان وەکو سەرۆکی کۆمەڵەی نێودەوڵەتی پیشەسازی و پیاوانی کار بزانم ئەم کۆمەڵەی ئێوە کەی دامەزراوە چەند لقتان هەیە چۆن ئیش و کارەکانتان بەڕێوە ئەچێ؟ پاشێو خانم گەلەک سپاس ji بۆی مێڤانداریەوە و ئەم سپاسی خۆش ئێگو تەلەڤزیۆناوە دفەڕژن ئێگو تاقیب دکن سپاسی خۆش وارە تشینن وسیات ساڵا 2021 لە باژارێ مێرسینێ مێرسینا ترکی مە ئاڤا کرد ینی ڕئیسێ وێ ئاڤاکردنێ ژی ئەزم ئیرۆ لە ترکی 25 باژارێ ترکی تەشکیلاتا مە هەیە فەرعێ مە هەنە بەڵێ و لە دەرڤە ژی نها لە 20 دەولەتا فەرعێ مە هەنە لە عێراقێ ژی تەمامێ عێراقێ زانێ 19 وەلایەتن تەبلو باژارێ هەرێما کوردستانێ 12 وەلایەتا باشە فەرعێ مە هەنە دە هندروێ سێ ساڵادا پاشاو خانم ژ 19 وەلایەتی عراقی 16 وەلایەتە ما تجارەی ترکی برنەوە یعنی باژارێک و ئەم نەشوێنێدا لە جنوب ئەم بێژن قوت و دیوانیە و متەنە سنرێ عەرەبستان ئەv هەرسێ ژغینی بە هەرسێ باژارە باژارەی عراقی حەممە تجارەی ترکی برنە تەبی گەلک هەنێک ژوا گەلک جاران بچوونە وەکە باسرا وەکە نەجەف کەربەلا بەغدا و مووسل و کەرکوک و زاتەن ئێ هەرەما کوردستانێم گەلک جارە هاتنە یعنی باژارەی هەرەما کوردستانێ ژی ئەم چوونە حەمکایە مەسەلە سۆران بگرە زاتەن سۆران و زاخۆ نوو بوونە سەر بخوا دهۆک و سلێمانی و هەولێر ئەم گەلەک جاراتین. زۆر باشە بزانم کار و چالاکیەکانی ئێوە پیشەسازی ئێوە لە چ بوارێکە ئێوە پیشەسازی بەچیەوە ئەکەن؟ ئیرۆ سەکتۆرە حەمکەدا ئەندامی مەهەنە پاشاو خانم ئەم تخوازن گۆ باژارێ گۆ ئەم چوونێ دەژی دەولەتێ گۆ ئەم چوونێ ئەم هەم ژ بۆی ئەندامێ خوا هەم ژ بۆی دۆستێ خوا ئەم پازارنا نوو ژوارە چێ ببن تجارەتا ما بوارە چێ ببێ مەسەلە هەیڤا مانگێ شەش شەشێ وێنە ئەم چونە لیبیا ترابلوسێ بەڵێ مە تجارێ خۆ برنەور و مانگا شەش دیسە 28 ئەم چونە شامێ دەماسکوس بەڵێ پایتەختە سووری ئەم چونەور و ڤا ئەم هاتنە ئیرۆ ئەم سلێمانیەنە ئینشەڵا سبەی ئەمێل کەرکوکێ بن ڕۆژە چارشەم بێژی ئەمێل هەولێرێ بن بڕاستی سلێمانی باژارێکی دیرۆکیە سلێمانی باژارێکی خوەندەڤانە باژارێکی مۆدەرنە ئینسانێ سلێمانی دنیاە دگەرن بێتر پێشکەتینە ئەم سلێمانی وەختێ گۆم تێنە برد ئەم وەکە گو ئەم باژارەکی ترکینە ئەم خۆ غەریب نەحەسبێنم و غەریب نابینن وەک گو ئەم مالا خۆنا ئەم ولو دبینن سلێمانی پێشت کەبێ یعنی هەر سەفەرا گۆم تێن پێشکەتن چێت بێ یعنی و هالوژی ئەز بێژم پاشای خانم ئیرۆ ئەم سپاسیە خوا ژ سەرۆک کومەرێوە کەک نێچیرڤان بەرزانی رێ تشێنن و ڕئیس وەزیرێوە کەک مەسرور بەرزانی و ڕئیسێ پارتیەوە ژی کەک مەسرور بەرزانی ئیرۆ براستی باژارێ هەرەما کوردستانێ و باژارێ عراقێ تێنێ بەرهەڤ ئیرۆ فەرق 10-15 ساڵ چێ بوونە ون پێش کەتنە و یا موهیم ژی ئیرۆ ئەز دێنێ خودمێ دە تشتێک و ئەزانم ئەز بێژم بەلکی هەنێک کێماسیم دور دە هەبن. بودجە مەسەلە هەرێما کوردستانی بەلکی سەدی 17 ئەما ئەز باوەرم نیڤێ ڤێ ژی ناستێنن نیڤێ ڤێ نایێ و گۆرا وێ نا دیسە ئەف پێشکەتن چێ دبێ ژوێکێ ئەم سپاسی خوەش حکوومەتا وە هەموو کارە ڕئیس کۆماری وەرە ڕئیس وەزیرێ وەرە ڕئیس جێگر ڕئیس وەکیلێ ڕئیس وەزیر را و حکوومەتا وە وەزیرە هەموو کارە سپاسی خوەش وەرە دشینن سەرکەفتنێم دخوازن ئینشەڵا هێ بێهتر وێ پێش کەمە ژنهاو پێدا. بەڵێ بزانم ئاستی پەیوەندی بازرگانی، ئاستی پەیوەندی تیجاری لە نێوان هەرێمی کوردستان و تورکیا لە ئێستا لە چ ئاستێکە لە چ قۆناغێکە چۆن ئەیبینن؟ پاشا خانم ئیرۆ ئەم دەینەی خۆدنێدا دناو جیرانێ مەدا یعنی دەولەتێ دورا ترکی تجارەتا مەی مەزن یا یەک ئەمین بە هەرەما کوردستانی و بە عێراقێ هەیە. ئەڤ سێ ساڵێ داوی یعنی تجارەتا گو بەس فرۆتن فرۆتنا ئەم ئیخراجات دبێژن ئەکسپۆرت فرۆتنا ترکیش بۆی هەرەمە کوردستانی و عێراقی ساڵانە 13 ملیار دلار دەرباز کردیە 13 ملیار دلار بەڵێ. ئینشەڵا ئەز باوەرم هێ بهتر وێ پێشی کەوێ بەری دە هەفتیا ڕئیس وەزیرێ عێراقی ئەم ئەم عەلی زەیدی هاتە ئەنقەرە مێڤانێ ڕئیسێ مە بوو دوێ پرۆگرامێدا ئەم ژی سەفیری ئەنقەرە ئێ عێراقی ئەم داوەت کردبوون ئەم ژی داخلی اجتماع بوون اجتماعێدا وەکیلی ڕئیس وەزیری عێراقی وەزیری خارجی دکتۆر فواد حسین هەبوو و وەزیری عێراقی تجارەتی وەزیری وێ نەقلێ و وەزیری مەی تجارەتێ ژی هەبوون و گەلەک کۆمپانی مەزن ئێگ و بە عێراقی رە تشتغلن هەموو داخل ببوون. ڕاستی پێنج عقد چێ بوون نەقەبا عێراقی و تورکیدا ئەو زەحف باشێ بوو. یەک ژوا زاتەن تورکیێ پەترۆلێ ڕۆژێ ملیۆنێک و 100 بەرمیل پەترۆلێ وێ کرێژ عێراقی و یادە دووە رێکا پێشکەتنێ باشێ خانم ژ مینا مینا کەنوو چێت بێل باسرا ژ مینا باسرا سەر عێراق و هەرەما کوردستانێرە و سەر ترکی دەوێ چێ ئەوروپا 1200 کیلومترە ئۆتۆبان رێ دەبێ 1200 کیلومترە ژی ریا ترێنێ قەتارێ ترێنێ بێژنێدا ریا ترێنێ وێ چێ بێ ئەو ئاقتاوێکی کردن شەرکێ مەی ترکی وێ پرۆژێ چێکن ئیشەڵا هەندروێ 5 ساڵە دەگو خودێ بێرێ گەرەک ئەو خلاص بێ. واتە ئەمە واژۆی لەسەر کراوە ئەم پرۆژانە؟ ئەو یانی لە بەرنامەیە کە ئەم پرۆژانە بکرێت؟ یانی وەختێ گۆ هاتبوو ئەنقەرە بێنە بەڵێ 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 ئیمزای لەسەر کرا؟ مزەکرنا مزەکرن وەزیری وەی ئێ عێراقێ ئێ نەقلێ پێشی ئیمزە نەکردبوو ئەمە ئیمزە کرد بێ تەرێ ئیمزە کرد ڕئیس وەزیری وە گۆتێ گۆ ئیمزە بکە ئیمزە کرد یانی ئەو پرۆژە گەلکی موهیمە چونکی ڕێ ونزانن ڕێ پێشکەتنە پاشێو خانم ڕێ زەنگینیە یانی ڕێ ئەم بێژن نەگو بەس ڕیا سەیارە تەنێ ڕێ گو هەبێ یا تەیارێ ڕیا بەحرێ ڕیا قەتارێ ترێنێ مژی لور دوێ اجتماعێدا ئەژی ئاخفیم یعنی یەک ژێ خواست کو سەیارەی مەی ترکی یعنی هەر نە بەس هەرەما کوردستانی هەر نە تمامی عراقی هەر 19 وەلایەتە بەڵێ. و یا دووە ما خواست کو مەسەلە ئیرۆ براهیم خەلیل یعنی گومرکاوە چار بچار هەمە تشت رەسمی تێ ئەمە دڤا قاپی عراقی دیدا هەنێک ژێ نەوەکە براهیم خەلیل بەڵێ. هەنێک کێماسی دوا دەهانم تخوازن گو ئەوژی وەکە براهیم خەلیل سەر بسەکن چار بچار هەم زەریبا وێ چێ بێ هەم باج و گومرگ رەسمی چێ بێ. بەڵێ. و یا سیاژی مەخواست گو ژ هەرەما کوردستانێ سەفەرێ تەیارێ ژ بۆی مێرسینێ. Îro Reîs Wezîrê me pardon Reîs Komarê me Recep Tayyip Erdogan yanî heqlî ye dibêje dibê dinya ji pênca meztir e. Dinya ji pênca meztir e. Îro em jî em jî dibêjin mesela me jî li wir got me got Tirkî ji siya meztir e. Tirkî ne 81 bajarê me heye. Ne ku Îstanbul û Enqere, Îzmîr tenê heye. Em dixwazin ku ji Herêma Kurdistanê mesela ji Hewlêrê û ji Silêmaniyê û ji Bexdayê seferê teyarê werin Mêrsînê jî. Bele, bele. Ew muhîm e îro înşallah îro hûn zanin ez hinek behsa Mêrsînê jî ez dixwazim bikim. Li Mêrsîn firokexaneyê lê ye waye? Firokxane heye Paşew xanim di Tirkî de ya çaremîn e. Ya mezinbûnê yek jê Îstanbul ya ku nû çêbûye, yek jê ya duwa li Anadoluya qasî Sabiha Gökçen e û ya siya Antalya ye û ya çara Çukurova ye. Neqeba Mêrsînê û Adana ye. Firokxana çaremîn e Tirkiyê de ya mezin e. Înşallah em dixwazin ku seferê teyarê ji Silêmanî û Hewlêrê dest pê bike. Înşallah, înşallah. Hem ku dest pê bike Hem ticareta neqeba Herêma Kurdistanê û Tirkî bêhtir wê zêde jî bê, hem ji bo wî nexweş ku werin ev der îro nexweşê ku werin mesela li Îstenbolê perê ku dine Îstenbolê li Mêrsînê hem mêwa tedawî kin û hem tatîla xwe jî wê kin bi eynî pera ji wê kêm dixwazin ku sefer dest pê bike. Îro Mêrsîn jî bajarekî stratejîk e Başev xanim di Ew her çar rê li cem me hene. Îro mîna mezin yekemîn li Tirkî li Mêrsînê ye. Bele. Mintiqa hurra ya yekemîn li Mêrsînê ye. Organîze Sanayî Bölgesî em bêjin cihê ku fabrîka û mamel çêdibin 12 wê bine 12 niha. Yanî bajarekî senayî ye. Bele. Bajarekî Ziraetê ya. Kuştukalî ya. Kuştukalî ya gelek tişt mesela ev em bê bi tirkî dibê narenciye pirteqan û mandelî û lîmon ew tirkî de yek emîn cem me çêdibin. Mûz ê gelek cem me çêdibin mûz. Wate zewekî بە پیتی هەیە ئەتوانێ بەرهەمی زۆر بەرهەم بێنێ لە مەرسین بەڵێ. و زانێ بەحرە بەحرە مە هەیە ساحیلا مە بەر بەحرێ ترکی دەیە مەزن جەم مەیە îro ji Mêrsîn temam bajarê me dî jî xweş nema sahîla me ji bajara hemika xweştir e ya ber behrê. ئەتە شارێکی گەشتیاریشە لای ئێوە؟ سیاحیە لای ئێوە؟ سیاحیە هەم جهێ تاریخی بەڵێ بەڵێ مێژووی دیرۆکی دیرۆکی هەنە و هەم ژی مەسە بەحر هەیە پاشێ خانم پشتی 15 دقیقە دەردکەوێ چیە زۆزان بەڵێ بەڵێ gelek zozanê me jî hene ji wê yekê em dixwazin ku Silêmanî jî dostê me Silêmanî jî werine wir em wa li Mêrsînê mêvan bikin Mêrsînê bibînin. İnşallah. Rastî bajarekî erzan e jî ne ku yanî biha ye. لە چاو شارەکانی تری تورکیا لەوێ مەسەلەن کەلوپەل هەرزانترە بابەتەکان هەرزانترە بەڵێ بەڵێ. gelek îro bajarekî kozmopolitîk e ji her heft heremê Tirkî jî însan lê hene. Mesela li Kurd jî li wir zehf in. Pêkەوە ژیانتان هەیە لە Mêrsîn. Li Mêrsînê mesela ji bajarê li Mêrsînê belkî li Mêrsînê ê xelba yek jê Mêrdînî ne. Ji Mêrdînê hatine wir. Bele. Diyarbekirî hatine wir, Urfa hatine wir. Bele, bele. Çolemêrg hatine wir, ji Wanê hatine wir, Bitlîsê û û Malatya û Elazîz û باش. bajar hemika hatine Mêrsînê. با با زۆر دوور نەکەوینەوە لە تەوەری پرۆگرامەکە بەڕێز نەواف پێم خۆشە باسێکی ئەوەشم بۆ بکەی بزانم کێشە و بەربەستەکانی بەردەم مەسەلەن بازرگانی بینی تورکیا لەگەڵ هەرێمی کوردستان چین؟ ئەو کێشە و گیر و گرفتانە ئەو ئاستەنگیانەی کە یەنە بەردەمتان چیین لە هەرێمی کوردستان؟ بەڵێ بەڵێ مشکلی ئەو مشکلانەی کە ڕێگرن لە بەردەم مەسەلەن بازرگانی بینی هەرێمی کوردستان و تورکیا. یعنی ئیرۆ مشکلەمە یەک ژێ دەرگهێمە یەکی تەنەیە. مەسە ئیرۆ نەقەبا ئیرانێ و عێراقێ بەلکی شەش هەفت دەرگە هەنە. بەڵێ. ئێمە ئیرۆ دەرگە یەکی تەنێ خابوورە. ڕۆژێ دە هەزارێ عەرەبێ مەزن سەیارەی مەزن 10,000 عەرەبە تێنە زاخۆ و 10,000 عەرەبە ژی دەرباسی ترکی دبن. یعنی ئەم دخوازن گۆ دەرگە هەنە نووڤە بن. ئەو یعنی ئیرۆ دەرگە چقا زێدە بن بێهتر چون و هاتن وێ زێدە بێ. ئەو یەک و یاد دووە هەردوو شخاژی هەم ئینسانێ ما و هەم تجارێ ما ژی تسەکن وەختێ گۆ چن و تێن تسەکنن. یعنی ئەونا چارەسەریش وێرە ئەو مشکلەجی وەرێ چارەسەرکردن باشە چونکی گەلک ئینسان تسەکن دەرگەهدا تشکی نەخۆشە ئیرۆ وەرن هەمش بۆی ئینسانێ مەسەلە ئێ عراقی ئێ هەرەما کوردستانی ئێ ترکی سەکناندن نەخۆشە دەرگەه دەگو بسەکن و یادیژی بەرین هاجیم بەحس کرد سیارێ ما پاشای خانم تێنە هەرما کوردستانی سەربەست یعنی حتا حەلەبچە دچن. بەڵێ. ئەم دخوازن گو هەرنە ناو عێراقی سعی هەرنە حتا بەسرا هەرنە ناسری هەرنە مەیسانێ یعنی هەرنە جنوب ژی ئەو کێماسیە ئینشەڵا ئەو ژی ئەو ژی دخوازن گو حال بێ و یادی مشکلەکە دیژی هەیە وەختێ گو ئەم مالێ مەتێ بر تجارێ ما مال تفرۆشێ بر پەرە دەرەنگ تێن پەرە. پارە. یعنی ئەو فراغی گو هاتنە ڤر مەسەلە ئەکسپۆرتا گو هاتە ڤر بەدەلێ وا یعنی پەرێ وانە بەرێ هەفتیکێ ده ڕۆژە هاتن نها مشکولە هەیە نها مەهکێ مە و نیڤەکێ نایەن یعنی ئەو ترانسفێرا پەرە ئەو سۆرن هەیە ئینشەڵا ئەو مشکولە گو حال بێ باشە و یەکە دیژی پاشای خانم لە وەختێ گو وەرنە هەرەما کوردستانێ مشکولەینە فراغی ما ما وەختێ گو هەرنە ناڤ عەرەبا لە موسل و کەرکوکێ ژوا زەریبە گەدی تسێن ئەوژی مشکولەیە ئیرۆ ناڤ دەولەتەکێ دە د زەریبە وەرێ ساندن مشکولەیە ئەونا ئەو ئیشەڵا ئەو ژێم دخوازن گو چارەسەر ببێ. باش بزانم نرخی گۆڕانی نرخی دراو لە ئێستا مەسەرەن دۆلار لە بەرزی و نزمیایە بۆ نمونە هەندێک کات دۆلار بەرزە بێتەوە نرخی دۆلار و دراوەکان هەموو دراوەکان بۆن لیرەی تورکیە پارەی ئێمە عێراقی بەسەرن لە لەیەک ئاستا ناوەستی ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر بازرگانی ئێوە لەسەر مەسەرەن زیان و قازانجی ئێوە؟ بەڕاستی ئیرۆ جەم وە لە عێراقێ و هەرەما کوردستانێ ئەم بێ ئیستیقرار هەیە دینار لە هەمبەرێ دۆلارا جێ خۆ دگرێ بەڵێ. ئێمە پەرێمە ترکی هەبکی دایرەی خۆ وندا دکێ دایر وندا دکێ ئەو ئەو مشکولەیە و ئیرۆ چقا مەسەلە دۆلار زێدە ببێ ژ شەریکێ مەی گو مال تچینە دەرڤە ژ وارە باشترە. نها مەسەلە ڤیارێ زێدە نابێ سەکنیە دۆلار سەکنیە قارشێ پرێ ترکی ژی سەکنیە. هەنێک تەبی هەنێک ئەکۆنۆمیک ترکی ئیرۆ دەولەتەکە سقنتیە مشکلە چێ بن ژی سقنتیە ئەکۆنۆمی و حال دبن. چونکی گەلەک ئیرۆ ترکی دەولەتەکە هەم تاریخیە هەم دەولەتەکە مەزنە گەلەک سەکتۆری هەنە نە مەسەلە وەکە جەم وە مەسە گالرەوە یەک یەک ئەمین پەترۆلە پەترۆل گۆت سەکنێ سەقنتیە ترکی نەولەیە ترکی گالراوێ توریزمی هەیە گالراوێ کوشتوکال هەیە گالراوێ سانایی هەیە یانی گەلەک تشتێ و هەنە. گەشتیاری گەشتیارەکەتان لە هەمووی یەک بسەکنەی ژی ئالتەرناتیفێ دی دەوام بکەن. یانی ئیرۆ بڕاستی ئەز دێنێ خۆ دمێ دە ئەزێ ینی شباکە گەری زێ مەیزێن مەسەلە بەرێ خۆ دێ هەرەما کوردستانی ئیرۆ لە عێراق سعید چیا لە جەمۆنە لە هەولێر و دهۆک و سلێمانینە ئەف چیایەوە گەرەک مەسەلە حکوومەتەوە ژێ فێدە دیتبانە خستبانە ji بۆی سەیاحەتێ تەسیسێ سەیاحەتێ چێ کردبانە ئیرۆ مەسەلە ji عێراقێ ji کوێتێ ji یەمەنێ ji قەتەرێ ji عەرەبیستانێ ji ئوردنێ بەڵێ سووری وی. مێڤان ji we re ên ji boî seyahetê. Çimkî bi rastî ev çiya li ti devera nîn. Mesela ez bawer im edbê ji nav ji Kurdistanê bi xwe de çiya nîn newlo li nav Iraqê. Yani di va çiya de gerçî hikûmeta we xwedî proje projeke wê heye gerek ez ne şaş bim li Soran Bele. Projeke wê xine hem Soran ji bo kuştûkalî organîk yanî fêkiyê organîk. Bele. Û hem jî ji bo turîzmê yatırıma wê çêkin. Heta wextê ku em çûn berî bi çend meha em çûne Soran Mihafiz wekîl em gerandin em çûne bi teleferîkê em çûne serê çiyayê Korek 3060 metre bû. Bele berze bele bele. Hatta digot projeke me dî nû heye niha em ser dişixulin. Çar çiya wê teleferîk 10 kîlometre û nîv ser çar çiya wê zîvirê. Ew proje muhîm e înşallah ku çê bibe baş e. Yanî dixwazin ku tiştê nû çêbin, pêşketina nû hebe ji bo seyahatê, turîzmê. Yanî înşallah pêş de ez bawer im li Herêma Kurdistanê jî yanî yek petrol wê bê ya di duwa geçim qaynax wê bê turîzm. Wekî dî mesela em deynê xwe dinê de bi rastî kuştûkal jî va salê dawî Gelek tişt cem we çêdibin diçine derve jî. Mesela hinar Helepçe û Silêmaniyê çêdibin diçine derve. Patat wam dê patatêz Patateş bele patateş hinardê derewa kirê Patat şêne dere patatê we bi rastî xweş in yanî tehma we xweş e jî ne weke Şîrîn e lay ême patate lay ême şîrîn e. Şêne gelek dewleta yanî kuştûgal jî ez dibê wê pêş keve înşela çunkî ev der bajar e yanî dewleteke ziraetê ye. Wê yekê jî înşallah wê pêşketin hebe. Înşallah. Bizanim beyanî ez çî bo Kerkûk. Pêştir Kerkûk bînî wa? Sibayî min Kerkûkî înşallah. Yekem car te ê bînî? Na gelek car. Gelek car. Bizanim li Hewlêr û Silêmanî Dihok, Zaxo emane ڕۆşتووی هەڵەبجە کامیان لای تۆ وەکوو مێرسینن یعنی هاوشێوەی مێرسینن؟ تۆ خۆ لەوێ ئەژی ئێستا لە مێرسین ئەژی. بڕاستی ئەز مەسەلە Ez Hewlêr bêjim, Hewlêr ez ne şaşim im belkî dinyayê de dikeve pênca de ji bo eminatiyê. Bele. Kes millet tirsê ku xeletiyê bike li Herêma Kurdistanê û li Hewlêrê û Silêmaniyê. Çunkî yekî ku sûc bike zanê ku wê cezayê xwe kişênê. Em yani dewamlî em dibêjine ticarê xwe yê Tirkî em dê werine Herêma Kurdistanê Bajarekî yanî cihê ku em tişîne de îro emniyet heye li vir. Emnî û asayîş heye بە دڵنیاییەوە. تا چەند ئەوە ڕێگە خۆشکەرە بۆ ئێوە ئەم ئەمنیەت و ئاسایشەی لە هەرێمی کوردستان هەیە؟ تا چەند بۆ پیاوانی کار لە تورکیا ڕێگە خۆشکەرە، ئاسانکارییە کە ئێوە لێرە ئیش ئەکەن؟ تا چەند مورتاحن؟ ڕاستە نا ئیرۆ مەسەلە ڕاستی لە هەرێما کوردستانی ئەم یانی سەعات دوازدەی شەڤێ ژی ئەمە دگەرن ت مشکولە نینە و ئەمنیەت هەیە یانی ئەم قەناڵەوە ئەم تجارەی ترکی ژی ئەم داوەتی سلێمانیە دکن ئەم داوەتی حەلەبچە دکن هەولێر زاخۆ دهۆک سۆران ینی هەم ئەمناتی هە ئیرۆ ئەز نەشاش بم لە هەرەما کوردستانێ تەنێ پاشای خانم زێدەی 1500 شرکەتێ ترکی کۆمپانیای me li vir dişixulê. Bele, bele. Gelek însanê me li vir kar dikin yanî şixulker jî hene. Bele. İnşallah evna hê wê zêde bê û pêş jî dikeve. Îro ez bawer im Hewlêr di rojhilata navîn de wê Dubai derbas kî. Hûn zanin di piştî heştêyî sala 1980 te dît Bêrût Di Rojhilata Navîn de Bêrût pêşketî bû. Lubnan, Bêrût. Piştre Dubai pêş ket. Ema niha Hewlêr gelek gavê pêşketinê te avêjê. İnşallah ez bawer im di Rojhilata Navîn de wê bê merkezeke ticaretê wê pêş bikeve. İnşallah. Îro zêdeyî seh dewletî Konsoliyê wana li Hewlêr hene. Îro ticarê me vir jî. دنیای سەعێ دگەرن ئێ هەرێما کوردستانێ. دۆستانیە ما زاتەن ئەم ئەم و ئەڤدەر ئەم برای هەڤن. ئەم و خوشک و برای هەڤن، ئەم برای هەڤن. ئینشەڵا تجارەتە مە بێهتر وێ پێش کەڤێ بزنا خودێ. ئیشەڵا. دۆستانیە ما زاتەن هەیە و یەکە دیژی پاشێو خانم دو وەختەکی نێزیک دێ ئینشەڵا ji her heft heremê Tirkî şirket wê di nav de bin. Li li Silêmaniyê em dixwazin merkezeke ticarî em vekin. Merkezeke ku şirkê Tirkî şirketê Tirkî tê de hebin. İnşallah em bibêne yanî belkî yek emîn em li Silêmaniyê vekin. İnşallah. Merkeza ticarê Tirkî. Bêhtir em dixwazin ku ticarê Tirkî jî li vir cih bistînin. Û programa me îro jî dixwaze behsa wê bikim ya ku vê neqlê em hatina. Em hatin îro em Silêmaniyê ne. Rastî teyara me Silêmaniyê bi teyarê werin ji Stenbolê. Teyara me îptal bû ya Silêmaniyê. Tabii me ê hem Pegasus hem Ajet îptal kirin. Ê Iraqê me meyzan Iraq Airlines cih nebû. Fly Erbil cih nebû. Ji wê yekê em bi em hatine Mêrdînê ji gelek îro nav heyeta me de ji nêzîkê 10 bajara ticar hene. Em hatine Mêrdînê, ji Mêrdînê jî em bi seyara hatine Silêmaniyê. İnşallah Bexêr be. Spas îro em Silêmaniyê ne. Siba em li Kerkûkê ne. Roja çarşembê jî em li Hewlêr in. Çarşembê êvarî pê vegerin. Li vir bi rastî ez spasiya xwe bi qanala we Reîsê Federasyona Yekîtiyên ya Hawerde û Hinerdeyê Herêma Kurdistanê Şêx Mistefa em spasiyê xwe jêr dişiyênin û Reîsê Fer'a Silêmaniyê Şêx Eta spasiyê xwe ji we re dişiyênin. Programeke xweş çêbû îro. Hevdû dîtin çêbû hem li gel ticarê me û ê Silêmaniyê. Ew hevdû dîtin muhîm e bi rastî. İnşallah em dixwazin ku ji îro pê de jî em bêhtir werina Herêma Kurdistanê bêhtir werina Silêmaniyê. Rastî Silêmanî jî yanî hij ticarê me dikin û merqê me yê Tirkî jî îro li sûka wa bêhtir têne firotin. Yanî ber ku îro firaxê Tirkî qelîtelî ne. Ez bawer im yanî însanê Silêmanî jî wextê ku merqê Tirkî û ê va dewletê dî gel hev dibînin bêhtir ê Tirkî tercîh dikin, ê Tirkî dikirin. Ji wê yekê em bêhtir dixwazin ku em li vir cih bistînin û em bêhtir werine vir. ئیشەڵا ئیشەڵا وای لێکەین. ئێوەش بەخێرهاتن سەرچاوان خۆت و هاوکارەکانت کاک نواف. دووبارە زۆر سوپاس بۆ ئامادەبوونت، دووبارە بەخێر بێی سەر سەر و سەرچاو. گەلەک سپاس ئەم سپاسیە خوا هەم ژ قەنالا وە سلێمانیە رادیۆ تەلەڤزیۆن و هەم ژ بۆ جەنابێتە پێشەو خانم ئەم سپاسیە خوا ژ وەرە تشێن ئەم زەحف کێف خوەش بوون ب ئەم هاتنە پرۆگرامەوە و سەرکەفتنێ ژ وەر دخوازن ئینشاڵا. زۆر سپاس مەمنونم ئێمەش هەروەها زۆر خۆشحاڵ بووین. دووبارە زۆر سپاس بۆ بەڕێز کاک نەواف کلیچ کە بەڕێزیان سەرۆکی کۆمەڵەی نێودەوڵەتی پیشەسازی و پیاوانی کار بوون لای ئێمە میوان بوو قسە و باسمان کرد لەسەر پەیوەندیە بازرگانیەکانی هەرێمی کوردستان و باکووری کوردستان. تا پرۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ بێت.